ناسینەوە ئەرکی هەر چوار جێناوە کاوەکان لە ڕستەدا وەکو بکەر وەکو بەرکار وەکو تاوەکەی بێت وەکو دەرخەری ناو فێرخوازانی خۆشەویستی لەم ڕوونکردنەوەیدا تەنیا لە ڕێگەی ڕەنگەوە تەنیا لە ڕێگەی ڕەنگەوە ئەتوانی هەموو ئەرکەکان بزانی واتە ئەرکی بکەر ڕەنگی سوورە ئەرکی بەرکار شینە ئەرکی تاوەکەری بەیاردە سەوزە ئەرکی دیارخەری ناویش بە ڕەنگی مۆرە بابێنە سەر بابەتی یەکەممان بابەتی ئەرکی جێناوی لکا وەکو بکەر بابزانی بکەر چییە بکەر ئەو ناوە یان جێناوەی کە هەڵدەسێت بەنجامدانی کارێک دەبێت کاری ڕستەکەمان کارێکی تەواو بێواتە ڕابردوو ڕانەبردوو داخوازی بێت دێنە سەر بکەر کۆمەڵەی یەکەم مەئمان تئتانی یان لەگەڵ کاری ڕابردووی تیاپەڕ دەبێتە بکەر بە دوو شێواز ئەلیف ئەگەر بەرکار باس کرابێتەوە جێناولکاوی بکەر دەچێتە دوای ناوی بەرکار جاکارەکە سادە بێ یان داڕژە بێیان لێکدراو بێت وانەکەم خوێن چۆتە دوای ناوی بەرکار وانەکە وەکو باسمان کرد ڕەنگی شینە بەرکارە میمەکە بکەرە کتێبەکەمان هەڵگرت مانەکە بکەرە و کتێبەکە بەرکارە خانۆکەی دروست کرد خانۆکە بەرکارە و یاکەشیان بکەرە لەم ڕستانەدا کە بەرکار باسکراوە بە شێوەی ناو لە دوو ئەرکا پێویستمان بەم ڕستانەیە لە ئەرکی تەواوکەری بێردە دیارخەری ناو کە دواتر دێینە سەری لەو دوو ئەرکەیە پێویستمان بۆیە کە ڕستەکە بەرکارەکەی بە شێوەی ناوێکی سەربەخۆ بێت نەک بە شێوەی جێناوی لکاو ئەگەر بەرکار باس نەکرابێت نواتە بەرکارەکە لابرابێت جێناولکاوی بکەر پێنج یاسای دەبێتەوە جێناولکاوی بکەر دەچێتە پێنج شوێنە واتە پێنج یاسا دەچێتە کۆتایی ئەگەر نزیک و دوور واتە ڕابردوو تێپەڕی سادەی نزیک و دوور دەچێتە کۆتایی خوێندم هێنابوومان دەچێتە دوای نیشانەی دا ئەگەر ڕابردوو تێپەڕی سادەی بەردەوام بێت وەکو دەمهێنا دەچێتە نێوان نیشانەی تەواو واو ئەه یەک واو لەگەڵ دوو واو ئە وەکو هێنامەوە خوێندوومە ئەگەر ڕابردووی تەواوی ڕاگەیاندنی سادە بێت دەچێتە دوای نیشانەی نەرێ وەکو نەم خوێند نەم هێناوە نەم دەهێنە هەرێک لەوانە دەچێتە دوای بەشی یەکەمی کارەکە ئەگەر کارەکەمان ڕابردووی تێپەڕی داڕژا و لێکدراو بێت دێنە سەر کۆمەڵەی ئەمە ئەم شوێنان لەکوێ پێویستمان بێت لە ئەرکی بەرکار پێویستمان بەم شوێنانەیە یاتە ئەگەر کارەکەمان بەرکار لە ڕستە هەبوو پێویستمان بۆ ەیە کە ئەو پێنج یاسایە دێنە سەر کۆمەڵەی دووەم کۆمەڵەی دووەم کۆمەڵەی میم یینیت نون بەتاڵ نون دەبێتە بکار لەگەڵ کاری ڕابردووی تێناپەڕدا کارەکەت سادە بێ یان داڕژە بێ یان لێکدراو بێ دەچێتە کۆتایی کارەکە واتە دوای پیتەکانی دال ئەلف یا واو تا هەموویان بێ کۆپیاڵن پیتەکانی دایوود ئەمە لەچێت ڕێژێکی کارە لە ڕابردووی نزیک و دوور و بەردەوام لە ئەریێ و نەرێت تەنیا لە تەواو نەبێت کە دەچێتە نێوان نیشانەی واو ئەه یان یەک واوە یان دوو واوە لە هەردوو باری ئەریێ و نەرێدا خەوتم چۆتە کۆتایی دەڵێ خەوتومەش چۆتە نێوان نیشانەی تەواو کۆمەڵەی سێم جێناولکاوی کۆمەڵەی سێم میم یین ئیت نون ئاتوێت لەگەڵ نون لەگەڵ کاری ڕانەبردووی تێپەڕ و تێناپەڕ هەمیشە بکەرن و دەچنە کۆتایی ڕێگی کارەکە بەوە دەناسرێنەوە کە هەمیشە بکەرن و دەچنە کۆتایی ڕێگی کارەکە وانەکە دەنووسم دەبێت بڕۆم جاکارەکە دانانی بیان ڕاگەیاندبێت لەگەڵ دەخەوێت بێنە سەر پرسیار کەی جێناولکاوی ئادوەکو بکەر لە ڕستە بەکاردێت بە نمونە ڕوونی بکەرەوە ئێمە ئەگەر سێ کەسی سێمی تاکەین ئاتوێتمانەیە کەی ئاد بەکاردێ و کەی ئێت بەکاردێت ئاد کاتێ بەکاردێتن ئەگەر ڕەگی کارەکەمان لەگەڵ کاری ڕانەبردووی تێپەڕ و تێناپەڕ ئەگەر ڕەگی کار کۆتایی بە پتەبزوێنی ئەه و ئۆ هاتبێت وەکو خۆ دەخوات کە ڕەگی کردن کەیە دەڵێن دەکات کۆمەڵەی چوارەم جێناولکاوی کۆمەڵەی چوارەم ئەهوو نوونە کە بۆ کەسی دووەمی تاک و کۆن لەگەڵ کاری داخوازی تێپەڕ و تێنەپەڕ هەمیشە بەرکارن و دەچنە کۆتایی ڕەگی کارەکە نمونە وانەکە بنووسە لەگەڵ دابنیشن بنووسە ئەهاکە بکەری ڕستەکەی و دابنیشن نوونەکە بکەری ڕستەکەیە فێرخوازانی خۆشەویست جێناولکاو لە دوو حاڵەتدا لە ڕستە بەدەر ناکەوێ واتە ئەگەر لە ڕستەیەکا وودی کوا بکەری ئەم ڕستەیە بۆچێ ئەو بزانە لە دوو حاڵەت بکەر بەدەر ناکەوێ یەکێکان ڕابردووی تێپەڕ کە جێناولکاو بە کۆمەڵەی بەتاڵ بۆ کەسی سێمی تاک بەدەر ناکەوێ لەگەڵ داخوازی تێپەڕ و تێنەپەڕیش ئەگەر چی بێ ئەگەر ڕەگی کار کۆتایی بە پێنج پیتی بزوێن هاتبێ ئەوە ئەهاکە بەدەر ناکەوێ بۆ دووەمی تاک فێرخوازانی خۆشەویست جێناولکاوی ئاتو یێت و ئاه لە هەر شوێنێکا بینیتان بکەری ڕستەن ئاتو یێت و ئاه لە هەر شوێنێکا بوون ولکاومان کرد وەکو بکەر ئێستا دەتێن باسی ئەرکی جێناولکاوەکەین وەکو بەرکار بەرکار چیە ئەو ناوە یان جێناوەیە کە واتای کار تەواو دەکات و کاریگەری کارەکەشی دەکەوێتە سەر واتا بەرکار لەگەڵ کاری تێپەڕا بەکار دێت خوێندکارانی خۆشەویست لێرانە بە ڕەنگەکان نەتوانین ئەرکەکان بە ئاسانی دیاب بکەینەوە لەم ڕوونکردنەوەی ڕەنگی شین بۆ ئەرکی بەرکارە ڕەنگی سووریش بۆ ئەرکی بکەرە
بەرکار ئەڵێن مەرجی بەرکار ئەوەیە کە کاری ڕستەکە تێپەڕ بێت و بەتەنها دوو جێناوی وەرگرت بێت. مەرجی بەرکار ئەوەیە کاری ڕستەکە تێپەڕ بێت و بەتەنها دوو جێناوی وەرگرت بێت. دوو کۆمەڵە دەبێتە بەرکار، کۆمەڵەی یەکەم لەگەڵ کۆمەڵەی دووەم، کۆمەڵەی یەکەم کۆمەڵەی مەمان تان یان کۆمەڵەی یەکەم وەکو دەستی ڕاست دوایە هەمیشە کاری زۆر پێکەی، کۆمەڵەی دووەم دەستی چەپمانە میمیین ئیت نون بەتاڵ نون، کۆمەڵەی سێ و چوارێش کە هەردوو قاچەکانمان قاچی ڕاست و قاچی چەپ لەگەڵ کاری ڕانەبن و کاری داخوازی بەکارێت، تەنیا ئەوەیەکە پێی هەڵەسین و پێی ئەڕۆن، بەڵام زۆرترین ئیشمان بەدەستەکانمانە. دێنە سەر کاری ڕابردووی تێپەڕ، کۆمەڵەی یەکەم دەبێتە بەرکار لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ، ڕانەبردووی تێپەڕ، داخوازی تێپەڕ. خوێندکارانی خۆشەویستکە نووسیمانە تێپەڕ بە ڕەنگی شینە واتا بەرکار لە ڕستەکەدا بوونی هەیە. بابینە تێبینی بزانین ئەم کۆمەڵەیە لەگەڵ ئەم کارانە چۆن بەکارە. تێبینی هەمیشە بەرکار پێشی جێناولکایی بکەر دەکەوێت، هەمیشە جێناولکایی بەرکار پێشی بکەر دەکەوێت. تێبینی دووەمیان گەردوو جێنا بەدوای یەکتردا هاتن، هەمیشە یەکەمیان بەرکارە و دووەمیان بکەرە. تێبینی سێمیان تێتان لەگەڵ کاری داخوازی نابێتە بەرکار. دێنە نموونە بردمی دوو جێنا بەدوای یەکترەوەیە، بردمی میمەکە ڕەنگی شینە بەرکارە یا ئەکە ڕەنگی سوورە و بکەرە، واتە ئەو منی برد نەمانی هێنا، مانەکە ئەرکی بەرکارە و یەکەش ئەرکی بکەرە. هەڵیان دەگرێت لێرانە ئەگەر سێگەین کارەکەمان کارێکی ڕانەبردووە، گوتمان لە کاری ڕانەبردووە میشە بکەرە چێتە کۆتایی کۆمەڵەی سێمە، یەت کە بە ڕەنگی سوور نووسراوە بکەرە، یانەکە ئەرکی بەرکارە. دەتان ناسم کارێکی ڕانەبردووە تان ئەڵێن بەرکارە و میمەکەش ئەڵێن بکەری ڕستەکەیە. وەرمان بگرە، وەرمان بگرە کارێکی داخوازیە ئاهی کۆتایی بکەرە، مانەکەش کە بە ڕەنگی شینە بەرکارە. بانگی بکەن کارێکی داخوازیە یا بە ڕەنگی شین بەرکارە نوونەکەش بکەرە. لەگەڵ کاری ڕانەبردووی تێپەڕ و داخوازی تێپەڕ کە کۆمەڵەی یەکەم ئەبێتە بەرکار، ئەچێتە چۆوە، ئەچێتە دوای بەشی یەکەمی کار، دوای نیشانەی دا، دوای نیشانەی مە، دوای نیشانەی ب، دوای بەشی یەکەمی کار لەگەڵ دوای نیشانەی نەرەی نا کە لە ڕانەبردووی دانانیە. دێمەسەر کۆمەڵەی دووەم، کۆمەڵەی دووەم کە دەبێتە بەرکار تەنیا لەگەڵ یەک کارێکە، ئەویش ڕابردووی تێپەڕ. کۆمەڵەی دووەم کە ئەبێتە بەرکار لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ، تێبینی هەمیشە دەچێتە کۆتایی کارەکە، واتە کۆمەڵەی دووەم لە کۆتایی کارەکە و دێ لە دوای ئەم پیتانە، پیتەکانی کە نیشانەی قەدی چاوگە پێڵێن پیتی دال ئەلف یا واوتە، بەڵام هەمووی بەیەکەوە پێڵێن پیتەکانی دایت، واتە بەرکار ئەچێتە دوای ئەم پیتانەوە. بێنە سەر نموە بردینی لێرە ئەگەر سێگەم بردینی کارێکی ڕابردووی تێپەڕی سادەیە لە دوای دالەکە چی هاتۆ یا ئونو ناتۆ، یا ئونونیش کۆمەڵەی دووە ماڵێن ئەرکی بەرکارەکە ڕەنگی شینە، یا ئەکە بکەری ڕستەکەیە نەیان کوشتم لێرانە یانەکە بکەری ڕستەکەیە کە بە کۆمەڵەی یەکەم ێماڵێن لەگەر کاری ڕابردووی تێپەڕ هەمیشە کۆمەڵەی یەکەم بکەرە، نەیان کوشتم یانەکە کۆمەڵەی یەکەمە، میمەکەش کۆمەڵەی دووەمە، بەڵگە چیەکە کۆمەڵەی دووەمە چۆتە کۆتایی کارەکە و لە پێشەوە تا هاتووە کە یەکێکە لە پیتەکانی دایوت. ڕای گرتین یا ئەکە بکەری ڕستەکەیە یا ئونونیش بەرکارە. فێرخوازانی خۆشەویست یا خوێندکاران زۆر جار کێشەتان لەگەڵ ئەوەیە هەیە چۆن مامۆستا چۆن بزانین ئەم یا ئونونە لە کۆمەڵەی سێم نییە. زۆر فێرخواز ئەو کێشەی هەیە دەڵێ مامۆستا چۆن بزانم یا ئونون کۆمەڵەی سێ نییە، یعنی واتە بکەر نییە، تۆ بیگۆڕە بۆ یەت یەت لە کۆمەڵەی سێمە، یانی یەت یان ئات، ئەگەر گونجا یعنی ئەو کۆمەڵەی یعنی واتە بکەر، ئەگەر گونجا، ئەگەر نەگونجاش واتە بکەری ڕستەکە نییە. ڕای گرتێت ئەبێ ئەگەر یەت دابنین ئەڵێی ڕای گرتێت ناگونجێ، کەوای ئەمە کۆمەڵەی دووەمە، کۆمەڵەی دووەمیش لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ هەمیشە ئەبێ بە بەرکار نەک بکەری ڕستەکە. بانگی کردم دوو جێناومێ یا ئەکە بە ڕەنگی سوورە بکەرە میمەکەش بەرکارە. تێبینی ئەگەر کارەکە بە نەرێکران نەیەکە نەچۆ شوێنی هیچ، ئەوە کۆمەڵەی یەکەم هەمیشە بکەرە، واتە ئەم کارە کارێکی ڕابردوو کۆمەڵەی یەکەمیان بکەرە. بریا نەمان ناسیبایت لێرە کارەکە جێناولکاییمان بکەرە و ئیتیش بەرکاری ڕستەکەی. تێبینی جێناوی لکاوبووکە سێمی تاک لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ بەدەر ناکەوێت. جێناوی لکاوبووکە سێمی تاک لە ئەرکی بەرکار لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ بەدەر ناکەوێت وەکو دای مەزران.
لێرانە یاعاکە بکەر ڕستەکەیە و ئەو شینەی کە لە کۆتاشاتۆ کۆمەڵی بەتاڵ و بەرکار و بەڵام بەدەر نەکەوتو. فێرخوازانی خۆشەویست سڵاوی خۆی گەورەتان لێبێت. دێنە سەر ڕوونکردنەوەی ئەرکی جێناوی لکاو لە دەوری تەواوکەری بەیاریدا. تەواوکەری بەیاریدا ئەگەر پێناسەیەکی بکەین ئەڵێن ئەو ناوەی یان جێناوەیە کەواتای کار تەواو دەکات بە یارمەتی ئامرازەکانی پەیوەندی. ئەو ناوەیە یان جێناوەیە کەواتای کار تەواو دەکات بە یارمەتی ئامرازەکانی پەیوەندی. مەڵە خوێن کارانی خۆشەویست، ڕەنگی سەوز تەواوکەری بەیاردەیە، ڕەنگی شین بەرکارە، ڕەنگی سووریش بکەرە لە ڕوونکردنەوەکان. ئەمە پێشتری باسمان کرد لە مەرزەمەکەی، ئەو مەرزەمەی کە لە پۆلی شەش بۆ پۆلی شەش دامەناوە بە هەمان شێوە هەمان ڕەنگ بەکار هاتووە. واتە لە مەرزەمەی پێویستت بە هیچ مامۆستایەکی تایبەت ناوێت بۆ تێگەیشتن لە جێناوەلکاوەکان لە لە هەر چوارەکەی بکەر و بەرکار و تەواوکەری بەیاردە و دیارخەینەوە لەبەرەوەی لە ڕێگەی ڕەنگەوە بۆ ڕوونکراوەتەوە. ئەگەر کەسێک نەخوێنەواریش بێتن ئەتوانێت لەم بابەتە تێبگاتن لەبەرەوەی تەنیا ڕەنگەکان بەسە بۆ جیاکردنەوەی ئەرکەکان. ئەرکی تەواوکەری بەیاردە بزانین مەرجی ئەرکی تەواوکەری بەیاردە چیە لە ڕستەدا؟ مەرجە ئامرازەکانی پەیوەندی پێ و لێ و تێ بۆ لە ڕستەکەدا هەبێت. دوو کۆمەڵە دەبنە تەواوکەری بەیاریدا، کۆمەڵی یەکەم لەگەڵ کۆمەڵی دووەم. کۆمەڵی یەکەمیان کۆمەڵی مەمان تتان یان کۆمەڵی دووەم کۆمەڵی میمیین ئیت نون بەتاڵ نون. کۆمەڵی یەکەم کە دەبێتە تەواوکەری بەیاردە لەگەڵ چوار کارە. یەکەم کاری ڕابردووی تێپەڕ لەگەڵ ڕابردووی تێنەپەڕ. خوێندکارانی خۆشەویست، کە لێرە نووسیمانە ڕابردووی تێپەڕ بە ڕەنگی شین واتە بەرکارەیە. شین لەسەرەوەش نووسیمانە ڕەنگی بەرکارە. سوور ڕابردووی تێنەپەڕ کە بە سوور نووسراوە واتە بکەرەیە. دووەم ڕانەبردووی تێپەڕ و تێنەپەڕ، ڕانەبردووی تێپەڕ و تێنەپەڕ. سێم داخوازی تێپەڕ و تێنەپەڕ. چوارەم بکەر نادیار، بکەر نادیار. فێرخوازانی خۆشەویست، ئێمە لە ئەرکی جێناوی لکاو لە دەوری بکەرە باسی ئەومان کرد لە کاری ڕابردووی تێپەڕدا بکەر لە دوای بەرکارە. لە کاری ڕانەبردووی تێپەڕ و تێنەپەڕ و داخوازی تێپەڕ و تێنەپەڕ بکەر هەمیشە لە کۆتاییەکە کۆمەڵەی سێ و چوار سابتە. دێنە سەر بزانین شوێنی ئەم جێناوی لکاوانە لە دەوری تەواوکەری بەیاردا لەکوێ بەدەرەکەون. تێبینی هەمیشە جێناوەلکاوی تەواوکەری بەیاردە لە پێش جێناوەلکاوی بکەرەوە دێت، تەنیا لە کاری ڕابردووی تێپەڕ نەبێت. واتە کە تەواوکەری بەیاردە لەگەڵ ئەم هەشت کارەیە بەکارێن کە بکەر نادیار، دووانە داخوازی، دوو ڕانەبردوو، دوو ڕابردووەکەشی دووە، واتە هەر یەکەیان دوو کارە کە لەگەڵیان بەکاردێت لە هەموویانە لەکوێ لە پێش بکەرەکەوە. تەنیا لەوانی نەبێتن لە ڕابردووی تێپەڕ نەبێتن کە ڕاستەوخۆ لە دوای ئامرازی پەیوەندیەوە دێتن. بینە سەر نمونە دەڵێ پرسیارەکانی بۆم چاپ کرد لێرە. پرسیارەکان ڕەنگی شینە بەرکارە، یاعاکە بکەرە بۆ ئامرازی پەیوەندیە. میمەکە کە بە ڕەنگی سەوز نووسراوە تەواوکەری بەیاریدەیە. نامەکەم بۆ هات ئەم کارە کارێکی تێنەپەڕە، ڕابردووی تێنەپەڕە. نامەکە کە بە ڕەنگی سوور نووسراوە بکەری ڕستەکەیە. میم تەواوکەری بەیاریدەیە بۆ ئامرازی پەیوەندیە. خانووەکەی پێ دەفرۆشم کارێکی ڕانەبردووە بکەر لە کۆتایی ڕەنگی کارەکەیە کە دەفرۆشم. میم ڕەنگی سوور بکەرە. خانووەکە کە شینە بەرکارە، یاعاکە تەواوکەری بەیاردەیە، پێیەکەش ئامرازی پەیوەندیە. ئەگەر بیگۆڕن بۆ جێناوێکی سەربەخۆی یان فراوانیەکەی دەڵێ من خانووەکە بە ئەو دەفرۆشم، پارەکەم لێ دەکەوێت، پارەکە بە ڕەنگی سوور نووسراوە بکەرە. میم تەواوکەری بەیاردەیە لێ ئامرازی پەیوەندیە و دەکەوێت شکارێکی ڕانەبردووە. داڕشنەکەمان بۆ بنووسە، داڕشنەکە بەرکارە. مان تەواوکەری بەیاردەیە بۆ ئامرازی پەیوەندیە بنووسە کارێکی داخوازیە ئەهی کۆتایی بکەری ڕستەکەیە. تێیان بگەن تێیەکە ئامرازی پەیوەندیە، یانەکە تەواوکەری بەیاردەیە بگەن نوونی کۆتایی کارێکی جێناوی لکاو بکەسی دووەمی کۆ بکەری ڕستەکەیە. لێرە کاری داخوازیەکە تێنەپەڕە. تێبینی تان لەگەڵ کاری داخوازی نابێتە تەواوکەری بەیاردا. فێرخوازانی خۆشەویست، باوەشمان بیر نەچێتن لە دوو حاڵەتدا جێناوە لکاوی تەواوکەری بەیاریدا ڕاستەوخۆ دەچێتە دوای ئامرازی پەیوەندی. لە دوو حاڵەت یان ڕاستەوخۆ لە دوای ئامرازی پەیوەندیەوە دێت، لە ڕابردووی تێپەڕ کە پرسیارەکانی بۆ ساب کرد، لەگەڵ داخوازی تێنەپەڕ تێیان بگەن لەوێ ڕاستەوخۆ لە دوای ئامرازەوە هاتووە. بێنە سەر وانەکەیان بۆ تەواو کرا. لێرانە گەر سەری کەین کارەکەمان ڕابردووی تێپەڕی بکەر نادیارە کە ڕا لە کۆتاییە. ئەگەڕێن ئامرازی پەیوەندی لە ڕستەیە دەگەڕم بە شوێن تەواوکەری بەیاردە. تەواوکەری بەیاردە چۆتە دوای ناوی جێگری بکەن، یان پارەکەی لێ
دەستێنری بە ئاماشەوە پارەکە جێگری بکەرە یەکە کە ڕەنگی سەوزەتەواوکاری بردێ لە یەکان ڕاز پەیوەندی و دەستێنرێ کارێکی ڕانەبردووی بکەر ناگەرە. دێمە سەر کۆمەڵی دووە میمین ئیت نون بەتان نون لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ دەبێتە تەواوکاری بەیاریدا. تێبینی تەواوکاری بەیاردا هەمیشە دەچێتە کۆتایی کارەکەەوە تا دوای پیتەکانی دایک لە دوای ئەم پیتانەوە تا هەمیشە تەواوکاری بەیاری دەدێتن. دین پرسیارەکانی بۆ چاپ کردم پرسیارەکانی بۆ چاپ کردم ئێمە باسی ئەومان کرد لە کاری ڕابردووی تێپەڕ لە کاری ڕابردووی تێپەڕ جەناوە لکاوی بکەر ڕاستەوخۆ لە دوای بەرکارەوە دێت، بەڵام کۆمەڵی دووەم کە دەبێتە تەواوکاری بەیاری دەچێتە کۆتایی کارەکە. پرسیارەکان ڕەنگی شینە بەرکارە یاکە بکەری ڕستەکەیە بۆ ئامرازی پەیوەندیە چاپ کرد کاری ڕابردووی تێپەڕە و ئەگەر سێریکە نیمەکە لە دوای دالەواتووە کە پیتەکانی د ئایا واو تا پێڵێن پیتی دایوت لە دوای ئەوە تەواوکاری بەیارداهاتووە. پێنووسەکەی بۆ هێنام لێرە پێنووسەکە ڕەنگی شینە ئەڵێن بەرکارە یاکە بکەرە بۆ ئامرازی پەیوەندیە هێنا کاری ڕابردووی تێپەڕە لە دوای ئەوەوە جێناولکاوێ یا ونون کە زۆر فێرخواز لێی تێ کەسێ لەگەڵ کاری ڕانەبردووە لە بەرەوەی جێناولکاوی کۆمەڵەی دووەم لەگەڵ جێناولکاوی ڕانەبردوو و کۆمەڵەی سێم هاوشێوە یەکترن بۆ ئەوەی بەتەواوی لێکیان جیا بکەیتەوە. وەرە لە شوێنی یا ونون یەتدانە ئەگەر گونجاڵن یەت و ئات، ئەگەر گونجاڵی کۆمەڵەی سێمە، ئەگەر نەگونجانی کۆمەڵی دووەمە و ئیتر بەپێی ئەرکەکەی لە ڕستەکەی ئەتوانین جیایکەینەوە. تێبینی جێناولکا وەکو تەواوکاری بەیاردا بۆ کەسی سێمی تاک لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ بەدەر ناکەوێت. جێناولکا بۆ وەکو تەواوکاری بەیاردا بۆ کەسی سێمی تاک کە بەسمان کۆمەڵی دووەمە کەسی سێمی تاک بەدەر ناکەوێت. بۆ نمونە نانەکەی لێ خواردم یان نانەکەم لێی خوارد لێران نانەکە ئەڵێم بەرکارە میمەکە بکەرە لێ ئامرازی پەیوەندیە خوارد لێرانەکە یاکە کۆمەڵی بەتاڵە بەدەر نەکەوتووە سەریکەین لە چۆوە هاتووە لە دوای پیتی دالەوە هاتووە کە یەکێکە لەو پێسپیتەی سەرەوە بۆ دەڵێن تەواوکاری بەیاردا بەدەر نەکەوتووە چونکە کۆمەڵەی مەڵە فێرخوازان دێنە سەر ئەرکێکتر لە ئەرکی جێناولکاوەکان ئەویش ئەرکی جێناولکاوە لە دەوری دیارخەری ناو. دیارخەری ناو ئەو ناوەیە یان جێناوەیە کە لە دوای ئامرازی دانەپاڵی یا ئەوە دێت، بەڵام ئەگەر سەیریکەین لە بابەتی جێناولکا وەکو دیارخەری ناو هەرگیز پێویستمان بە ئامرازی دانەپاڵی یا نییە، واتە ڕاستەوخۆ لە دوای ناوەوە دێت یانش لە دوای کارەوە دێت ئەگەر ڕابردووی تێپەڕ بێ کۆمەڵی دووەم بێت لە دوای کارەوە دێت. بەڵام کاتێککە جێناولکاو دەبێتە دیارخەری ناو بە هەردووچام گرێیەکی ناوی دروستەکەن، گرێی ناوی لە ڕستەدا هەموو ئەرکەکانی ناو دەبینێتن. باوێنە سەر ئەرکی جێناولکاو لە دەوری دیارخەری ناو. خوێندکارانی خۆشەویست، ڕەنگی مۆر دیارخەری ناوە، ڕەنگی شین بەرکارە، ڕەنگی سوور بکەرە، یعنی بەپێی ڕوونکردنەوەی کە لێرانە دێتن بەپێی ڕەنگەکان ئێمە ئەتوانین بە ئاسانی لە بابەتەکە تێبگەین. دێنە سەر مەرجی دیارخەری ناو چییە لە ڕستەدا؟ مەرجە ناو لە ڕستەکەدا هەبێت، مەرجە ناومان هەبێتن ئەو کاتە ئەگەڕێن بەدوای دیارخەری ناوە. دوو کۆمەڵە دەبێتە دیارخەری ناو، دوو کۆمەڵە دەبنە دیارخەری ناو. یەکەم کۆمەڵەی یەکەم لەگەڵ کۆمەڵەی دووەم. کۆمەڵەی یەکەم مەمان تتان یان، کۆمەڵەی دووەم میمین ییت نون بەتاڵ نون. کۆمەڵەی یەکەم مانتانیان لەگەڵ پێنج کارە دەبێتە دیارخەری ناو، ڕاستەوخۆ لە دوای ناوەوە دێت، ڕاستەوخۆ لە دوای ناوی یەکەمەوە دێت لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ و تێنەپەڕ، لەگەڵ کاری ڕانەبردووی تێپەڕ و تێنەپەڕ، لەگەڵ کاری داخوازی تێپەڕ و تێنەپەڕ، لەگەڵ کاری بکەر نادیار، لەگەڵ کاری ناتەواو. تێبینی دیارخەری ناو هەمیشە لە دوای ناوەوە دێت، دیارخەری ناو هەمیشە لە دوای ناوەکەەوە دێت و گرێشی ناوی دروستەکە. پرسیارەکانمی چاپ کرد، لێرە پرسیارەکان ڕەنگی شینە بەرکارە، میمەکە دیارخەری ناوی پرسیارەکانە، هەرچی بەیەکەوە گرێیەکی ناوی و بەرکارە یا ئەکا ئەبێتە بکەری ڕستەکە. ئێمە ئەگە بێتان بێ خوێن ناگوتمان لە کاری ڕابردووی تێپەڕدا، لە کاری ڕابردووی تێپەڕدا جێناولکاوی بکەر ڕاستەوخۆ لە دوای بەرکارەوە دێت، ئەگە سەیریکە مەشتۆتە دوای ناوی بەرکار کە ڕەنگی سوورە و بکەرە.
اما حالتي كان حاله اشتر اگر دو جناو بدو يكو تشون السرناو دو جناو بدو يكو تشون السرناو جناو يكم يعني ديار خريناو جناو دوميان ابيتا بكر بمز كاركم رابردوي تي باربي اگر كاركم رابردوي تي باربي دو جناو بيكو تشوبن السرناو يكم يعني ديار خريناو دوميان بكره برا كم هاد خوين كاراني خوش ديار خريناو هاوشيوي تواوکری بیاری دیا دیار خری ناو هاوشیوی تواوکری بیاری دیا تنیا امرازی پیوندی کل لادرا واتا اگر امرازی پیوندی کل لاب دینو او ارکی که دیار خری ناو بینیو تیبیتا تواوکری بیاری دیا یعنی هاوشیوی یکتر نو تنیا جاواز یکان لوا ایا که امرازی پیوندی ما نیر دیار خری ناو براکم هاد واتا براکی من هاد زور فیر خواسته لیتیه کسیتن او کاتا میمکم که جناوی چی سربخو اگر چو دو یا او پی الین دیار خری ناو علي براكي من هاد خان و جوانا كمان دفروشم ليره كاركم كاري چي رانا بردو ولا كاري رانا بردو مشه بكر اچيتا كوتاي كاركا باشترين شتي جويا رستكب كن النري اگر ناي ورگر كاركم كاري چي رانا بردو بكر لا كوتايا دوات بابين سر مان دو شران جان مورا جوان لگل مانا جوانا كه هاولنا و دي اخري ناي خانوا مانكش جنایو چې لیکاو بو کس یې کمی کوټ یا اخرین ناوی خانو کې هموی به یکوا الله انګریزي چې ناویو برکار پارکا پارکم د کویت پارکای من پارکا بکره می مکه الله انت اخری ناو هر چې به کو ګری چې ناویو ان زهر کی بکره بینه بلم پارکا لوی دیار خراو می مکه چې دیار خری ناو نانکتان بخون لانکتان بخون لیرانه دلین چې تان تانکلین دیار خری ناوی نانکه نانکه دیار خراو هر چی به کوگری جنایو بر کاره بخون کاری دخوازی تیپر رو نونکش بکری رستکه خون کارانی خوش ویز لیره تان لگل کاری دخوازی دبید با دیار خری ناو واتا تنیا لدیار خری ناو تان بکاره نلا بر کار نلا دیار تواکری بیاری دا پیویس من با تان یا واتا تان لگل بکار نایه لگل کاری دخوازی تیانا پر ویز بکار دید بلا ممونه من بوینه نوسی و علی لجوره کم لاتو واتا لجوره کیمن لابتو دین سر وانا که انت واوکرا وانا کی اوان لیرانه یانا که تو دوای ناوی جگری بکر کارکس من رابردی بکر نادیارا خانو که من دفروش ری به همان شیو مانا که این دیار خری ناو تو دوای ناوی جگری بکر او رویان گشاوه یا رویان گشاوه یا اگه بیکنه نره اگه رویان گشاوه نیه نیور اگری واتا کارکم کاری چی نتواوا یانا کلین دیار خری ناوی روحه چی بیکو گری ناوی نیه دا منالکت جوان بو لیره تا اکلین جناوی لکاو ارکی دیار خری ناوی منالکه بیکو گری چی ناوی نیه دا جوانش هاولناو تاو کری کاری نتواو بو کش کاری نتواو خون کارانی خوشویز لیرانه اگر سری کارکان من بکن سری جناوی لکاوی دیار خری ناو کن لدو لسي حالت اتت دواي ناوي بركار لسي حالت لحالتي رابردوي تيابر برسيارة كانم ليرا لدواي ناوي بركار خانو جواناكا باماش لدواي ناوي بركار واتا لرابردوي تيابرو رانا بردوي تيابرو داخوازي تيابر كالسر وبرنگ شين نسراوا رابردوي تيابر رانا بردوي تيابر داخوازي تيابر جناو الكاوي ديار خريناو راستوخو لدواي ناوي بركارو دين لرابردوي تيابرو رانا بردوي تینا پر جناول کاوی دیار خریناو لدوی ناوی بکره و دید بلام لوانی تر رابردوی تیه پر رانبروی تیه پر داخوازی تیه پر لدوی ناوی برکار دید لکاری ناتواو دیار خریناو لدوی نیهاده و دید لکاری بکرنا دیار خریناو لدوی جیگری بکره و دید به مثل کومالی دوام کومالی دوام میمین ایت نون بطال نون دبیت دیار خریناو لگل رابردوی تیه پر خوین کارانه خوشه مله بس بکره بس ما گوت من لبابت دیار خری نه او پیوزن بو یک کناو هبیتن جناول کای بکر ک کوملی دوم بیت دیار خری نه جناول کای بکر کوملی یکم راست خو چت دوای نه بر کارو بین سر تی بینی دیار خری نه او همیشه د چت کوتای کار ک واته ل دوای پیتکانی دایو دال الف یا واو تا او دیار خری نه او دی پرسیارکانی بو چا پرسیارکانی چاپ کردم لره پرسیارکان الین برکار رستکه یا اکالین بکری رستکه چاپ کرد اگه سری کله دوی داله و چیا تو کوملی دو ماتو کوملی دو میش اوی به دیار خری ناو
واتا اگر پیبل له صحه حالت یک جناول کاوی دیار خینا و چت دوای کار رستقالن لکاری راب دویت یا پر اگر کوملای دومی ورگر پی چت کوتای کارکا پینوس سوزکی هینای لیران اگر سوز سرکن حاولنا و بلام دیار خرینا پینوسکیا کاته ک جناول کاوی به دیار خرینا و چت کوتای همو دیار خرا وکانو دیار خرکانو یعنی لیران اگر سیکن پینوس سوزکی هینای یا اکا الین بکری رستقیا یا بکره پینوس سوزکه بیکوا پینوس سوزکه لگه یا اونونه که گریش نایو برکاره پرام لیره سوزکه هاولناو دیارخری نای پینوسه یا اونون جنایو لکه و کسی یکمی کو دیارخری نای پینوسه یه ناشکای رابردوی تیه پرا تیه بینی جنایو لکه و کو دیارخری نایو و کسی سیمی تاک لکل کاری رابردوی تیه پر بدر ناکوه کتیه بکی یه نا جنایو لکه و کو دیارخری نایو و کسی سیمی تاک لکل کاری رابردوی تیه پر بدر ناکه یه و کو کتیه بکی هنا تبيني حركاتك جناوي الكاو يبقى ديار خرينا او هيد مش اشتر نابي ديار خرينا چون كده بيت هو تي اكسوني دارسني رستكو شواندني واتاكي واتا گونزاوني بلين پنزركت جوركا گوري گونزاوني بلين پنزركت جوركا گوري كنت كاراني خوشويست ما اگر سري كوملي يكم كن كزورترين كاري لغلابا كاردي بلان كوملي دوم لأرككاني بركات تاکری بعد دیار خری ناو تانیا لگل کای رابردوی تیا پر بکاردن بلام کوملی یکم من تانیان لگل کاری رابردو رانه بردو دا خوازی بکرنا دیا کاری ناتاوش بکاردن لامتحان وزاری چونه تو لامتحان وزاری هرگز کوملی یکم پینا دا بلا کوملی یکم لگل سن کار اوی ببرکار لگل سن کار اوی با دیار خری ناو بلام کوملی دومت همیشه پیه دا همیشه کوملی دوم دیتو علی لگل سکار یک اوی تا دیار خری ناو لگل سکار یک اوی تا برکار تاکری بردم بلام کوملای یکم هرگز کوملکت پینا دا چیت پیدا علی لگل کاری بکر نادیار چو کوملای گبت دیار خری ناو یان لگل کاری دا خوازی تیا پر چو کوملای گبت دیار خری ناو واتا لکوملای یکم دا کارکت پیدا بلام لکوملای دوم دا جناوکانت پیدا لبرو عربجارنکی یک کاری که کاری رابروی تیا پرا